سڵاوتان لێبی جەماعەت، هیوادارم هەر لە خۆشیدا بن. ئومێدەکەم ناخۆشیتان نێتە ڕێ. کاک ڕەوەزی، تەبعەن کاک ڕەوەز دوێنێ پێری نەیەشە کەس بنی، دوێنێش کوش دامنا لەناو سارە دەویست خەیلێکەی کو دامنا نووستە بووە تا ئەوڕۆ سبەینێ ئەوجا. هەلاو. هەلۆ برا. ئەوە ما کاک ڕەوەز؟ ها؟ ها؟ سەخان باوێنە. هەلاو. پۆست کۆ. ئەوە هەر خەریکی ئێرە بوویا؟ دیارە برام. کاک ڕەوەز کوی؟ برام کە پێخەوێ تا ئەوڕۆ. ها؟ چ؟ وەڵا نەنووسویە سێ ڕۆژ سێ شەو نەنوی پشت پێ دێ. بەراست نانشی بەرە کوڕی دەنەک. مەزار کردەوە. والله خۆم شەرمەزار کرد. ها؟ ئەرە ئەوەی لەم دەست پێنجەری لە کەس نیە ئەو دێ لێدان. یەکە. ئەو پێنج. ئەرە والله خۆم دێکم لێ دیارە بەس نازانم. ئاگام لێ بوو. ئەو دێ دەستایە ئەو دێ ئەو دێ ئەو دێ داری خەرچی بەخی نەبێ. ئەوە. دەرکرای لە مەکەمی. ئەوە شخصان. پیاوێ بخینی بێجگە لەم ئێستا. بەخێر بێی بەخێر بێی. ئەوە چیەوە؟ زۆر دووبارە. زۆر ڕەزات گران بۆ زۆر شکلتان زۆر دووبارە. ئەوە چیەوە؟ ئەوە چیە؟ ئەوە جێگاکە من داخل نیەوە دەبنووسم برام. زۆر دووبارە. بەرێ. هێشتان داندیش. کوڕی تەنەکەی. ئەوە جوونە دەیونیا ئەوە کا جوون کا جوونەکەی بدەوە جوونەکەی بدەوە. ئەوە بۆ وەڵای ئەوە وەڵای ئەوانە بوو وەڵای. کاک عەلی ئەوڕۆ دووبارە وەکی هەموو ڕۆژان تێی کرد. کاک عەلی پیرۆزە. پیرۆزە تخوا تاریخ کەم لەم تاریخ کەم لەم ئەرە وەڵا تاریخ کەم لەم نووسە. برێ دۆڕام لەگەر بەشداری میران لێ بردمەوە. ئا. دۆڕانی عەلی. الله کرە وەڵا وەڵا میر وەڵا بەخۆشی دەنووسی. بەرواری. بەرواری. هلا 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 جماعة دورة هلا. ئەرێ وەڵا لەو جەماعەت دۆڕا. ئیمزایەک خوا ئیمزا ئیمزایەک ئیمزایەک خوا دەست خۆش ئەوجا ئیمزایەک خۆشم ئیمزایەک خۆشم پیرۆزە. ومەکە سپرانیە و معطرە نانی دە ئەوە چیا ئەرەومە کورنەکەی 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 کاک عەلی دۆڕە ها نا نا کورە معطرە بەس بە کورە کورە چیەوە لوار لە خۆی کورە خۆنێک برا خۆنێ خۆنێ چیەوە معطرەوە با ئێرەش بۆن خۆشکەین دێ دێ هەلاو خۆشە گەمەت زۆر زۆر خۆشە گەمەت. ئەرێ والله زۆر خۆشە گەمەت. کاوەرەوەشم لۆ بنووسە بەخوای دەنووسی مامە بەشدا بنووس. وەڕێ وەڵا وەرە گۆران بنووسە گۆران تاریخ و بەروار و دۆڕان لەگەر میران و ئەوەی هەمووم لۆ بنووسە دەی یالا تازە گەمەکە دۆڕان تازە دۆڕان. قوربانی ئەوجا برێت چێ ئەوڕۆ دەعوەتین کاوڕەکمان برتەوە دەچین دەخۆین. هەلا ئەوەشە برات ها بەتەمای توبی. سلۆ برا دەبێم دانەنیشتم. نا لە گۆرانی بردمەوە. دۆڕا عەلی لەگەڵ بەشداری لە تاریخی 23 مانگ 3 هەفتی 2022. ڕاناوە سرسمە عەلی وەرە. ڕاناوە سرسمە عەلی وەرە. گەمەکە ئەوەی ڕۆژێ بوو کردمان بردمانەوە. ئەوە کاک محەممەد ئەوەی پێدەرێ ڕۆژ بیانی و کاکە ناوت بەخێر محەممەد. ئەلا واکای باشم لێرێ. بەخاتی نانەیە. لە بەخاتی ما ئەمە بردیتمانەوە جە کەیف خۆتیان ڕەز ڕێباز. لێمان بردنەوە. ئارە والله چیان لۆ کردینە یەک کاوریان لۆ لێلاینە. ئەلاو درێمی ئەلاو ئەلاو ڕێبازی برا. ئا قوربان دەم وەرن وەرن بە خۆم تێدەکەم. ئیشی من نازانم. ئەڵا بۆ نەخۆشی. ئەڵا ئەوە جەرگوناوەکەشە؟ ئەوە جەرگوناو بۆنی جەرگوناو دەکەمە من. ئەلا. نەبینی خارەکە. ئەوە برامە لاعیبەک باش بێ ئەوها دەبات. ویان ڕەنجۆ. قورعان بابی تەلەفۆی لۆکردنا نابن. ئەمە بەس دەبینەوە ئەو عیوانمان پێ ئەوە کردیا. یا کاوڕانی ناوڕۆ و جەماعەتەوە بە سای ماموان ناوی دەخۆن. ئینشاءالله دەبێ کاک میرا. ئەم دەبەمەوە دەخۆی. برا گەورەی. جوانانە هاتینە داچان دەرێ کاکە سناپەشیان بکە. ئەلا وەلا وەلا ئەوی خۆمان بوو. وەرە ماچێکم دێ قوتۆ. وەرە ئەرساق بە نەرساق بووی باشە قوربانت بم. قوتۆ. وەلە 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 تەرەس قوربانتە. وەرە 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 وەرە. ئەو گاسی منت کرد تازە؟ وەرە ماچێکم دێ. کوڕی بابم. ئەقوری زانی بابم چ ناوی چییە؟ ناوی چییە؟ ناوی عەبدوڵڵایە. ئەه یا خۆتە مەندرێژ ئینشاءالله. سەرسەرم سەرچاوم هاتن بەخێرات. خێر بن.